ئازیزانی NRT سڵاوتان لێبێ. لە چەند ڕۆژی ڕابردوودا یەکێک لە ڕووداوە سیاسیە گرنگەکانمان بینی ئەویش بەڕێوەچوونی هەڵبژاردنە سەرۆکایەتیەکەی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا بوو. لەم بەرنامەیەدا شیکردنەوە بۆ چۆنێتی بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردنەکانی ئەمریکا و چۆنێتی گواستنەوەی ئەو سیستمەی هەڵبژاردن دەکەین بۆ هەرێمی کوردستان بە میوانداری هاوڕێ تۆفیق بەڕێوبەری گشتی ئۆفیسی سلێمانی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان. کاک هاوڕێ زۆر بەخێر بێی. سوپاستان ئەکەم. کاک هاوڕێ سەرەتا دەمەوێت شیکردنەوەیەک بکەی بۆ سیستمی هەڵبژاردن لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. دیارە بێگومان ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا وەکو یەکێک لە شارستانیە تازە و ئەتوانین بڵێین شارستانیە مەزنەکانی دنیا لەبەر ڕۆشنایی دەستوری وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا کە لە ساڵی 1784 نووسراوە ئاماژە بە شێوازی حوکمڕانی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا کراوە وەکو سیستەمێکی سەرۆکایەتی دیموکراتی و بە گوێرەی سیستەمی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لەبەر ڕۆشنایی دەستور پەیڕەوی سیستەمێک ئەکەن لە هەڵبژاردن پێی ئەوترێت سیستەمی زۆرینە ئەوەی بە عەرەبی پێی ئەوترێت نظامی اغلبیە و لە ناو سیستەمی زۆرینەیا پەیڕەوی جۆرێک لە سیستەمی هەڵبژاردن ئەکەن پێی ئەوترێت براوەی یەکەم واتە فائز الاول کە ئەمە سیستەمێکە لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا پەیڕەو ئەکرێ بە پێچەوانەی بەشێک لە وڵاتانی خۆرئاوا بۆ نموونە لە فەڕەنساش سیستەمی سەرۆکایەتی پەیڕەو ئەکرێ، بەڵام سیستەمی براوەی یەکەم ئەوەی بە عەرەبی پێی وترێ فائز الاول پەیڕەو ناکرێ، بەڵکو سیستەمی دوو خول پەیڕەو ئەکرێ. لە هەمان کاتا دابەشکردنی پرۆسەی بەڕێوەبردنی دەنگدان لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکایە لەسەر بنەمای ژمارەی کۆنگرێسە. دیارە سیستەمی یاسادانان لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا لە دوو ئەنجوومەن پێکدێ، ئەنجوومەنی نوێنەران کە لەسەر ئەساسی بنەمای ژمارەی دانیشتووانە و هەروەها ئەنجوومەنی پیران یاخود ناوێکی تریشی هەیە پێڵێن ئەنجوومەنی سینات کە ئەمە لەسەر ئەساسی یەکسانی ولایەتەیەکگرتووەکانی ئەمریکایە کە پێکهاتووە لە 50 ولایەت و هەر ولایەتێک دوو نوێنەری هەیە کە ئەکاتە 300 و بەم شێوەیە ژمارەی ئەندامانی ئەنجوومەنی کۆنگرێسی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا پێکهاتووە لە 385 ئەندام کە سەتیان نوێنەرایەتی کۆنگرێسەکەن و باقیەکەی تری ئەنجومەنی نوێنەرانەکەن، ئەمە جگە لەوەی کە سیانیش نوێنەرایەتی ولاتی واشنتۆنەکەن بەڵام لە کۆنگرێس مافی دەنگدانیان نییە. بەم جۆرە ببورە 535 نەک 535 ئەندامە بە سیانی کۆنگرێسەوە کاتە 538. و بۆ ئەوەی سەرۆک لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا دەربچێت گەلی ئەمریکا ڕاستەخۆ دەنگ نادا بە سەرۆک، بەڵکو دەنگ ئەدات بە نوێنەری ولایەتەکان، لە هەر ولایەتێکا نوێنەر هەیە وەکو ئاماژەم بۆ کرد 538 پاڵێوراو هەیە، دەبێ سەرۆک 50 زائیدەن یەکی ئەو پاڵێوراوانە کە ئەبرێنەوە لە ولایەتەکان ئەوان دوایی متمانەی خۆیان ئەیەن بە یەکێک لەو دوو پاڵێوراوەی وەکو پاڵێوراوی سەرۆکایەتی ماونەتەوە. بەم شێوەیە لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکایە وەکو بینیمان ئۆباما 206 و هەروەها ڕۆمنی 203 ی هێنا. خەسڵەتێکی دیکە کە سیستەمی هەڵبژاردن لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا پێ ناسرێت ئەویش ئەوەیە کە لەوێ لە هەر ولایەتێک بەڕێوەبەرایەتیەک تەرخانەکرێ بۆ بەڕێوەبردنی پرۆسەی هەڵبژاردنەکە، لە هەمان کاتا شێوازی هەڵبژاردن لەوێ شێوازێکە توانراوە سوود لە تەکنۆلۆژیای سەردەم وەربگیرێ و ئەمە گەرەنتی پاک و بێگەردی و خێرایی و کەمی تێچوونی بۆ بەڕێوەبردنی هەڵبژاردنەکە دروست کردووە. بۆ نموونە هاوڵاتیانی ئەمریکا ئەتوانن لە ڕێگەی نامەی ئەلکترۆنیەوە دەنگی خۆیان بدەن، تەنانەت لە ئەوانەی کە لە ناسا ئیشەکەن و لە ئاسمانن ئەوانەش بە ئەلکترۆنی دەنگی خۆیان دا و بەشداری دەنگدانەکەیان کرد. ئەمە جگە لەوەی دەنگدانی پۆست هەیە. ئەمە جگە لەوەی دەنگدانێکی تریش هەیە هاوشێوەی ئەوەی کە لە کوردستان و عێراقا پەیڕەوکرێت کە دەنگدەران ڕاستەوخۆ چن بۆ ناوەندەکانی دەنگدان. خەسڵەتێکی تر کە ئەتوانین ئاماژەی پێ بکەین کە ئەمەیان ڕەهەندێکی دیموکراسی هەیە و کەمتر لایەنێکی هونەریە، عورفێک لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا وەکو عورفێکی دیموکراتی پەیڕەوەکرێت لە کامپینی هەڵبژاردنا دوو ڕکابەرە سەرەکیەکە کە ماونەتەوە پەیڕەوی دیمانی تەلەفزیۆنی ئەکەن، debate ئەکەن و لەوێ بەرنامە و پرۆگرامەکانی خۆیان پێشکەشی گەلی ئەمریکا ئەکەن، ڕووبەڕوو و ڕاشکاوانە ڕووبەڕووی یەکتری ئەبنەوە و گەلی ئەمریکا تەماشایەکا و پرسیاریان لێ ئەکرێ، واتە دەنگدەری ئەمریکی لەبەردەم دوو دنیابینی، دوو بەرنامە، دوو گوتار و ئەمە کۆمەککردنە بە دەنگدەرێک کە دەنگدەرێکە لەبەردەم بەرنامەیەکایە کە بە وشیارانە مامەڵە ئەکا، بڕیارەکانی بڕیاری سۆزئامێز نین لە چوارچێوەی ئاهەنگ و موزیک و گۆرانی و هەڵپەڕکێ و سروود و دیارە بێگومان ئەوان ئەم جۆرە کەرنەڤاڵانەش ئەنجامەدەن، بەڵام ئەوەی کە خاڵی جەوهەرییە لە کۆمەڵگای ئەمریکی کە دیارە ئەوە پەیوەندی بە سروشتی سیستەمی کۆمەڵگای ئەمریکییەوە هەیە و کۆمەڵگایەکی وشیار بریتییە لە تێڕوانین لە بەرنامەکانی سەرۆک. هەر لەبەر ڕۆشنایی ئەوەیە وەکو بینیمان کە ئۆباما سەرکەوتنی بەدەستهێنا و ئەبێ و زانیاریش بڵێین لە سروشتی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا هەمیشە سەرۆک بۆ خولی دووهەم. براوە ئەبێ بە شێوەیەکی گشتی تا ڕادەیەک عورفێکیشە پەیڕەو ئەکرێ جگە لە جیمی کارتەر کە لە زەمەنی ئەوانەی توانی خولی دووەم بۆ چوار هۆکارێکی ساڵی دیاریکراو داهاتوو. هەیە بۆ ئەو دووبارە بوونە دووبارە هۆکارەکە هەڵبژاردنەوەیە؟ پەیوەندی بە دوو بابەتەوەیە بابەتێکیان ئەوەیە کە هەو کەسە خۆی سەرۆکە توانیویەتی لە ماوەی ئەو چوار ساڵە کۆمەڵێک کار بکا و ئەو کارانە ئەبێتە بەرهەمێک بۆ ڕای گشتی بۆ بۆ نموونە ئۆباما بەهۆی ئەوەی سەرۆکە ئەگەر سەرۆک نەبوایە ئەو چانسەی نابوو توانیتی لە پرۆسەی قەیرانی دارایی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا بە شێوەیەک لە شێوەکان ئەمریکا لە ڕووخانێکی ئابووری گەورە ڕزگار کا و سیاسەتێک پێڕەو بکا کە وەکوو فریادڕەسێکی سیاسی بۆ ئابووری ئەمریکا دەرکەوێ. ئەمە ئەگەر بهاتبایە سەرۆک نەبێ ئەم چانسە بۆ ڕۆمنی نییە. چانسی ڕۆمنی تەنها ئەو چانسە بوو کە ڕەخنە بگرێ لە ئۆباما لە لایە، لە لایەکی تریش بەڵێنی کار با. بەڵام ئۆباما بەهۆی ئەوەی کە چوار ساڵە سەرۆکە، لە ماوەی ئەم چوار ساڵەیا ئەو کار و کردەوانەی کردوویەتی وەکو کەرەسەیەکی بانگەشەکردن بەکاریهێنێ و ئەمە چانس و دەرفەتیشی پێیە. بۆیە بە سروشت لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا هەمیشە پێشبینی ئەوە ئەکرێ ئەوەی کە سەرۆکە بۆ خولی دووەمیش بیباتەوە. ئەمە جگە لەوەی کە ئۆباما پەیڕەوی سیاسەتێکی کردووە کە تا ڕادەیەک سیاسەتێکی گرنگیدانە بە کاری ناوخۆیی ئەمریکا ئەوەی کە پەیوەندی بە بواری گارەنتی تەندروستی و بواری کۆمەڵایەتی و هەروەها بواری ئابووریەوە هەیە. بەڵێ دەمەوێت هەر لێرەوە جیاوازیە بکەین لە نێوان ئەو سیستمەی کە لە ئەمریکا هەیە بۆ هەڵبژاردن لەگەڵ سیستمەکانی دیکەی وڵاتانی خۆراوا. بەڵێ دیارە بێگومان ئەوەی سیستەمی هەڵبژاردن بڕیاری لێدرێ بە دوو جۆرە هەندێک وڵات هەیە لە دەستورەکەیا دیاری کردووە هەندێک وڵات هەیە دەستورەکە دیاری ناکا بەڵکو ئەمێنێتەوە بۆ پەرلەمانی ئەو وڵاتە و پەرلەمانی ئەو وڵاتە لە هەڵبژاردنێک بۆ هەڵبژاردنێکی دیکە پەیڕەوی جۆرێک لە یاسای هەڵبژاردن ئەکا و ئەگەر بشبینی بابەتی یاسای هەڵبژاردن ئێستاکە یەکێکە لە بابەتە ئاڵۆزەکان نزیکتر بڕۆین تەماشا بکە لە عێراقا یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بە تایبەت ئەوەی کەرکوک کە تا ئێستا پەسەند نەکراوە چ مشتومڕێکی گەورەی سیاسی لێکەوتۆتەوە. یاسای هەڵبژاردنی کوەیت ببینین خۆپیشاندان و بارودۆخێکی دروستکردووە کە ئێستاکە کوێت لە دورگەیەکی بچوکی سیاسی داخراوە لەبەردەم هەڵوشانەوەیەکی تەواوەتیەوە و پاشا و ئەمیری کوێت بڕیاری دا یاسا هەڵبژاردنەکە جارێکیکە بیخاتە بەردەم دادگای دەستوری بۆ ئەوەی تانەی لێبدا و ئەگەر تانەکەی دروست بوو ئامادەیە مەرسومێ دەربکا بۆ پێداچوونەوەی. لە ئەمریکا پەیڕەوی سیستەمێک ئەکرێ وەکو پێم وتی سیستەمی زۆرینەیە و ئەو سیستەمی زۆرینەیە جۆرێکی لێ پەیڕەو ئەکرێ براوەی یەکەمە واتە لە ولایەتێکا چەند کەسێک با بڵێین لە ولایەتی کالیفۆرنیا چەند پاڵێوراوێک هەیە کە نوێنەری حیزبەکانن ئەمانە هاوڵاتیانی ئەمریکی ئەڕۆن دەنگەدەن بەم پاڵێوراوانە کام لەم پاڵێوراوانە زۆترین دەنگی هێنا ئەبێ بە براوەی ئەو ولایەتە هەموو ولایەتەکان پاڵێوراوەکان دوایی کۆئەکرێنەوە، دیارە کۆمەڵێ براوەی لێ دەرەچێ، لەو براوانەیە کە سەرجەمیان بەقەدەر ژمارەی کۆنگرێسن کە 538 کەسە، ئەبێ 50 زائید یەکی ئەو پاڵێوراوانە دەنگ بدا بە یەکێک لە پاڵێوراوەکانی سەرۆکایەتی و بەو جۆرە سەرۆک لە وڵاتەکەیا دیاری ئەکرێ. بەڵام لە وڵاتانی دیکەی ئەوروپا بۆ نمونە وەکو فەرەنسا مێنایەوە هەر سیستەمی زۆرینە پەیڕەوەکرێ بەڵام سیستەمی دوو خول واتە لە خولی یەکەما کۆمەڵێ پاڵێوراو کێبڕکێ ئەکەن و ئەوانە دوو پاڵێوراوی سەرەکی ئەمێنێتەوە پاشان ئەو دوانی تر. ئەوەی خاڵێکی گرنگە کە من ئەمەوێ ئاماژەی پێ بکەم لە ئەمریکایە بۆ ئەوەی سیستەمی جیاکردنەوەی دەسەڵاتەکان پرەنسیپی جیاکردنەوەی دەسەڵاتەکان لە چوارچێوەی سەروەری یاسا و دەوڵەتی دیموکرات لە یەک کاتا هەڵبژاردنەکان لە یەک کاتی دیاریکراوە ئەنجام نادرێ مەبەستم چیە مەبەستم ئەوەیە سەرۆک چوار ساڵ جارێکە ئەنجومەنی نوێنەران دوو ساڵ جارێکە. ئەمە نرخێکی گرنگی هەیە، نرخەکەی ئەوەیە کە زۆر جار سەرۆک لە حزبی کۆماریە بەڵام ئەنجومەنی نوێنەران کە دەسەڵاتی چاودێریکردن و یاسادانانە بە پێچەوانەوە لە حزبی دیموکراتیە هەندێک جاریش ڕێکەوتووە کە هەردووشیان وابێ بۆ ئەمە یارمەتی ئەوە ئەدا کە بەڕاستی دەسەڵاتەکان لێکتری جیا ببنەوە لە باری عەمەلیا چونکە ئەگەر لە یەک کاتا هەڵبژاردنەکان بکرێ وەکو ئەوەی کە ئێستا لە عێراق و کوردستان پێڕەوەکرێ کە حیزبێک براوە ئەبێ یەعنی لە دەسەڵاتی جێبەجێکردنیش براوەیە لە هەموو دەسەڵاتەکانی کەش براوە بەڵام لە ئەمریکا نە ئەنجومەنی نوێنەران دوو ساڵ جارێک ئەکرێ سیستەمی سەرۆکایەتی سەرۆک چوار ساڵ جارێک ئەکرێ ئەمە وای کردووە کە دەسەڵاتی یاسادانان چاودێریکردن لەگەڵ سەرۆکە دوو کاتی جیاواز بن و زۆر جاریش دوو گروپی جیاوازە بن. زۆر باشە کاک هاوڕێ لە سەرەتای دروستبوونی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکاوە هەتاوەکو ئێستا نەمان بینیوە ئافرەت ببێتە سەرۆکی ئەو وڵاتە ئەمە وەکو خەوشێک لەسەر دیموکراسی واتە خەوشێک بۆ دیموکراسی ئەمریکا تەماشا ناکرێ؟ بێگومان ئەمریکا تەحەدایەکی گەورە هەبوو تێیپەڕاند، تەحەدای ئەوەی کە توانم بڵێم لە مەسەلەی ئافرەت گەورەترە، ئەویش مەسەلەی ڕەگەزپەرستی سپی پێست و ڕەش پێست، ئۆباما توانیتی لە باری نرخی شارستانی دیموکراسی، دیارە ئێمە لێرە بۆوەمان نییە بانگەشە بۆ ئەمریکا بکەین، بەڵام قسەمان لەسەر خوێندنەوەیەکە بەرامبەر بە تاقیکردنەوەیەکی دیموکراسی. بوونی ئۆباما لە خولی یەکەم و لەم خولەشا ئاماژەیەکی ڕاستەقینەیە کە دیموکراسیەتی ئەمریکی دیموکراتیەتێکی ئەوەندە خەمڵیوە، توانیتی. ئەو لەمپەرە دەروونیە تەبعەن لە ڕووی دەستووری و لە ڕووی قانوونیەوە دەمێکە ئەو لەمپەرە نەماوە، بەڵام لە باری دەروونیەوە کۆمەڵگای ئەمریکی بە دنیای وت کە دموکراتێتی ئەمریکی دیموکراتێتێکە ئەتوانێ ڕەگەزپەرستی ڕەشپێست و سپیپێستیش تێپەڕێنێ. زۆر باشە. وا بۆ مەنیسبەت ئافرەت ببوورە، هیلاری کلینتن ئەگەر لە یادت بێ لە خولی پێشووی ئۆباما یەکێک بوو لە کاندیدە بەهێزەکان، بەڵام بەهۆی ئەوەی کە پێم وایە دەنگدەری ئەمریکی ویست قۆناغی ڕەگەزپەرستی ڕەش و سپی مەبەستەکەم ئەوە بوو کە بگاتە کورسی دەسەڵات و بێتە سەرۆکی ئەمریکا. بێگومان ئەوە یەکێکە لەو شتانە، بەڵام من پێم وایە تەنها مەسەلەکە ڕەنگە ڕێکەوت بێ، گەر نا دیموکراتیەتی ئەمریکی ئەوەی تێپەڕاندوە. ئاشکرایە یانی کە ئەمریکا وڵاتێکی فرە نەتەوەیە، فرە نەژادە. بە پێی هینی ئێوە، خوێندنەوەی ئێوە تاوەکو ئێستا چ نەژادێک، چ نەتەوەیەک لە ئەمریکادا زۆرترین خولی هەڵبژاردنەکان توانیویانە بگەنە سەرۆکایەتی؟ بێگومان لەوێ لە ئەمریکا وەکو هەموو لایەک ئاگادارە ئەمریکا وڵاتێکە کە ناسنامەکەی ناسنامەی ئەمریکایە، ناسنامەی دەوڵەتێکی قەومی نییە و تێکەڵەیە لە سەدان پێکهاتەی نەتەوەیی و ئاینی، بەڵام ئەوەی ئەمریکا ئەبا بەڕێوە بریتیە لە ئاینی ئەو ئەو هێزەی وەکو لۆبیەکی شاراوە لە سیاسەتی ئەمریکی و دروستکردنی بڕیاری سیاسی ئەمریکا بریتیە لە لۆبی جوولەکە. لۆبی جوولەکە لۆبیەکە کە ئەو بڕیار بەدەستی سیاسیە و ئەو بڕیاربەدەستی ئابووریە، لە ڕاستیا ئێمە ئەتوانین بڵێین لەبەردەم ئەمریکا وەکو بڕیاری سیاسی نەک ئەمریکا وەکو شارستانیەت، ئێمە لەبەردەم شتێکاین کە ناوی مۆدێلی با بڵێین ئەوەی پێی ئەوترێت جوولەکە، حوکمڕانیکردنی جوولەکە، هەر بۆیە دیقەتەی هەموو پاڵێوراوەکان کێبڕکێیانە لەسەر ئەوەی لە بانگەشەی هەڵبژاردندا باسی ئەوە ئەکەن کە چۆن ئیسرائیل ئەپارێزین، چۆن ئاسایشی ئیسرائیلی ئەپارێزین، چۆن کارێکی وا ئەکەین، یانی ئەمە یەکێکە لەو گرەوانەی کە پاڵێوراوەکان لەگەڵ دەنگدەرەکانا ئەیکەن، گرەوی پاراستنی پەیامی ئیسرائیل وەکو مۆدێلێکی جولەکە. یانی ئەگەر بە مەفهومی لۆبی تەماشای بکەین ئەوەی کە لە ئەمریکا خاوەن هێزی گەورەیە و بە مانا جێبەجێکردنەکەی نەک بە مانا جەوهەرە دیموکراسی و شارستانی و مێژوویەکەی بریتیە لە لۆبی جولەکە. زۆر باشە کاک هاوڕێ تا چەند مومکینە ئەم ئەم سیستمە بگوێزرێتەوە بۆ هەرێمی کوردستان؟ ئێمە ئەبێ بە شێوەیەکی تر قسە لەسەر ئەم بابەتە بکەین. ئەگەر دیقەت بەی سیستەمی سیاسی هەرێمی کوردستان، بەهۆی ئەوەی کە ئێمە ئەزموونی حوکمڕانیمان کەم بووە وەکو میللەتانی تر کە خاوەنی سەد ساڵ و 200 ساڵ و 1000 ساڵن، ئێمە ئەو سیستەمەی کە پەیڕەوی ئەکەین بریتیە لە سیستەمی ڕێژەیی، تەمسیلی نسبی، واتە بەرامبەر بە ڕێژەیە دەنگ نوێنەرێکی بۆ دیاریەکەین، جاران لیستی داخراو بوو ئێستا لیستی نیمچە کراوەشە و بە گوێرەی یاساکانی هەڵبژاردن لە وڵاتی ئێمە کە پەیڕەو ئەکرێ پەرلەمان و سەرۆکی هەرێم لە یەک کاتا هەڵبژاردنی بۆ ئەکرێ، ئەگەر دیقەت بەی لە ئەمریکا لە زۆر وڵاتی دیکە ئەمە بە پێچەوانەوەیە. چونکە ئەو حیزبەی کە لە پەرلەمانا براوا بێ بە دڵنیاییەوە هەر نوێنەرەکەی ئەویش ئەبێ بە سەرۆکی وڵاتەکە، حکوومەتیش هەری ئەوە بێ، واتە ئەگەر حیزبی ئەلیف براوە بوو پەرلەمان هی ئەوە، حکوومەت هی ئەوە، سەرۆکی هەرێمیش هی ئەوە و ئەگەر دۆڕاش دۆڕانەکەی زۆر کوشندە ئەبێ، بە تەواوەتی لە ژیانی سیاسی دەرەکرێ، سەرۆکایەتی هەرێمی لە دەست ئەچێ، حکوومەتی لە دەرست ئەچێ، پەرلەمانی لە دەست ئەچێ. و ئەمە ناهێڵێ پرەنسیپی جیاکردنەوەی دەسەڵاتەکان تەحقیق ببێ، چونکە ئەو حیزبەی کە پەرلەمانەکەی هی خۆی بێ، حکوومەتەکەش هی خۆی بێ، بە تەئکید پەرلەمان ناچێ بەدواداچوونێکی ورد بۆ حکوومەتەکە بکا و ئەو حکوومەتە لەبەر چاوی ڕای گشتی ناشرین بکا، یا بچێ متمانە لە سەرۆکی وڵاتەکە بسێنێتەوە کە هی حیزبەکەی خۆیەتی. بە عەکسەوە هەوڵەدا ببێ بە یەک تیم بۆ ئەوەی حیزبەکەی خۆی سەرکەوێ. بەس ئەگەر هاتوو سەرۆکی هەرێمی کوردستان، دیارە ئێمە قسەمان لەسەر هیچ تاکە کەسێک نییە وەکو بەڕێزێک، قسەمان لەسەر مۆدێلی حوکمڕانی سیاسییە، بۆ نموونە کاتەکانیان جیاواز بوو، پێیەچێ سەرۆکی هەرێم لە حیزبی ئەلیف بێ، بەڵام دوای دوو ساڵی کە لەبەرەوەی کاتەکەی جیاوازە پەرلەمانەکە سەر بە حیزبێکی ترە، ئەو کاتە بەڕاستی ئەو مومارەسەی جیاکردنەوەی دەسەڵات و چاودێریکردنە لە ژیانی سیاسی ئێمەیا زۆر باشە دێتە دی. من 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 پرسیارەکەم زیاتر ئەوە بوو کە چۆن دەتوانرێ ئەم ئەم سیستمە بگوێزینەوە بۆ هەرێمی کوردستان بەڵام بەر لەوە ماوەیەک لەمەوبەر دەنگۆیەک هەبوو لەسەر ئەوەی کە دەستوور هەموار بکرێتەوە بەڵێ. یەکێک لەو خاڵانەی کە باس دەکرا ئەوەی کە سەرۆکی هەرێم دەبێت لە پەڕلەمانەوە بەڵێ. هەڵبژێردرێت واتە تۆ لە قسەکانت وا دەرکەوت کە ئەمە هەڵەیە، ئەسڵەن باشترە لەوەی کە لە ڕێگەی خەڵکەوە هەڵبژێرێت بۆ ئەوەی خەڵکانی تر، خەڵکانی دەرەوەی ئەو حیزبەی کە براوەی پەڕلەمانییە دەتوانێت خۆی کاندید بکات بۆ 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 سەرۆکی هەرێم. ئێمە دوو بابەت هەیە، بابەتێکیان باسی ئەوەمان کرد کە لە نمونەی ئەمریکامان هێنا وەکو سیستەمی هەڵبژاردن، دیارە نمونەی تریش زۆرە، جەوهەرەکەی ئەوە بوو کە ئەڵێین مادەم پرۆژەی دەستوری هەرێمی کوردستان نەخراوەتە دەنگدانەوە و گریمانەیەکی بەهێز هەیە بۆ هەموارکردنەوەی، یەکێک لەو بابەتانەی کە ئەتوانرێت ببێتە باس و ئەمە پێشنیارە، بریتییە لەوەی کە کاتەکانی وادەی هەڵبژاردن لەناو دەستوورەکە بە جۆرێ بچەسپێنین. کە هەڵبژاردنی سەرۆکی وڵات لەگەڵ هەڵبژاردنی پەرلەمان بۆ پێکهێنانی حکوومەت دوو کاتی جیاواز بن، ئەمەش بۆ ئەوەیە کە ژیانی دیموکراتی وڵاتەکەمان بە قۆناغێکا تێپەڕێ کە بریتیە لە پرەنسیپی لێپرسینەوە و چاودێریکردن. ئەم پرەنسیپە بێتە ناو ژیانی چوارچێوەی دەستووری سیاسی وڵاتەکەمانەوە، وڵاتەکەمان ئەڕوا بەرەو قۆناغێکی ئارامگیری دیموکراسی ڕاستەقینە. خاڵێکی تر، ئەوەی کە تۆ باست کرد بابەتێکی ترە، ئەویش ئەوەیە کە لە کوردستان مشتومڕێک هەیە لەسەر ئەوەی سیستەمی سیاسی هەرێمی کوردستان سیستەمێکی سەرۆکایەتی بێ یا سیستەمێکی پەرلەمانی بێ. لەم بابەتە کۆمەڵە هەڵە ڕوویداوە. یەکەم، سیستەمی سەرۆکایەتیش یەکێکە لە سیستەمە دیموکراسییەکان. سیستەمی پەرلەمانیش بە هەمان شێوە سیستەمێکی دیموکراسییە. واتە ئەگەر تۆ بووی بە سیستەمی سەرۆکایەتی مانای وا نییە بووی بە دیکتاتۆری. بەڵام ئەمێنێتەوە سەر چی؟ ئەمێنێتەوە سەر ئەوەی هەر وڵاتە کولتووری سیاسی وڵاتەکەی کام لەم سیستەمانە بۆ ئەو گونجاوترە. بۆ نموونە بۆ گەلی ئەمریکا سیستەمی سەرۆکایەتی گونجاوە و دیموکراسیشە. بەڵام سرووشتی کۆمەڵگای کوردستان بەهۆی ئەوەی ژێرخانێک و ئەزموونێکی باشی دیموکراسی نییە، ئەوەی تێبینی ئەکرێ زۆرینەی ڕاو بۆچوونەکانی خەڵک لەگەڵ ئەوەیە کە سیستەمی هەرێمی کوردستان سیستەمێکی پارلەمانی بێت و مێژووی سیستەمی سەرۆکایەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە مێژوویەکی ئیجابی نەبووە، ترسێک هەیە لەم مێژووە. جەوهەرەکە ئەمەیە، سیستەمی پەرلەمانی و سیستەمی سەرۆکایەتی بەوە جیا ناکرێتەوە شێوازی هەڵبژاردنی سەرۆک چۆنە، ئەگەر سەرۆک ڕاستەوخۆ گەل هەڵیبژارد مانای وایە سەرۆکایەتییە، ئەگەر سەرۆک پەرلەمان هەڵیبژارد مانای وایە پەرلەمانییە. ئەمە هەڵەیەکە بەداخەوە زۆر ئەکرێت. من زۆر بەلامەوە گرنگە کە ئێوە وەکو دەزگاکانی ڕاگەیاندن ئەم هەڵەیە لە خەڵک بگەیەنن. سیستەمی پەرلەمانی لە ڕێگەی دەستوورەوە دیاری ئەکرێ نەک لە ڕێگەی شێوازی دەنگدان. ئەویش بە چی ئەکرێت؟ بەوە ئەکرێ کە فەرماندەی هێزە چەکدارەکان، بە ئاسایش، بە پۆلیس، بە سوپا، بە هەموو پۆلێنبەندی هێزە سەربازییەکانەوە، ئەبێ لەژێر دەسەڵاتی سەرۆکی ئەنجومەنی وەزیرانا بێ کە پەرلەمان هەڵیبژاردووە نەک سەرۆکی وڵات، ئەمە یەک. دوو، سەرۆکی وڵات مافی هەڵوەشاندنەوەی پەرلەمانی نەبێت. ئەم دوو بنەما سەرەکییە بە خاڵی جیاکەرەوە ئەزانرێت لە نێوان سیستەمی پەرلەمانی و سیستەمی سەرۆکایەتی، جا سەرۆکی وڵاتەکە ڕاستەوخۆ هەڵەبژێرێ ناڕاستەوخۆ هەڵەبژێرێ ئەمە نرخی سیستەمەکە ناگۆڕێ. خاڵێکی تر ئەگەر ئێمە لە دەستوورا ئەوە بچەسپێنین فەرماندەیی هێزە چەکدارەکان لە لای ئەنجومەنی وەزیران بێت و سەرۆکایەتی هەرێم مافی هەڵوەشانەوەی پەرلەمانی نەبێت، ئەمە گەرەنتی ڕاستەقینەیە کە سیستەمی سیاسی وڵاتەکەمان پەرلەمانییە. بۆ شێوازی دەنگدانەکە ئەوە پەیوەندی بە یاسای هەڵبژاردنەوەیە، بە پێچەوانەوە ئەگەر ڕاستەوخۆ بێ دەرفەت هەیە بۆی تاکە کەسیش خۆی هەڵببژێرێ و چەندەها خەڵکی بێلایەن و سەربەخۆ ئەگەر بۆ ئەم قۆناغەش دەرنەچێت تۆ خۆت دەستور بۆ چوار ساڵ دانانی ڕەنگە 10 ساڵی کە خەڵکیشی بێلایەن کەسایەتیشی بەهێزی ئەم وڵاتە هیچ حزبێکیشی نییە خۆی بپاڵێوێ بۆیە پەیامەکەمان ئەوەیە کە سیستەمی پەرلەمانی و سیستەمی سەرۆکایەتی بە شێوازی دەنگدانی سەرۆکەکە یەکلایی ناکرێتەوە، بەڵکو بە دیاریکردنی ئەو ماددانە دیاری ئەکرێ کە لە دەستوورا بیچەسپێنی سەرۆکی وڵا سەرۆکی هەرێم یا سەرۆکی وڵات مافی فەرماندەیی هێزی چەکدار لە لایەک، لە لایەکی تر هەڵوەشانەوەی پەرلەمانی نەبێ و ئەمە بدرێ بە ئەنجومەنی وەزیران یانی هێزی چەکدار مەبەستم. بەڵێ کاک هاوڕێ ئەو ئەو سیستمەی ئێستا لە لە هەرێمی کوردستانا پەیڕەو دەکرێت چ وەکوو هەڵبژاردن چ وەکو ئەوەی کە دەوترێ سیستمی حوکمڕانی، سیستمی سەرۆکایەتی یاخود پەرلەمانی، سیستمی هاوشێوەی چ وڵاتێکە؟ لە ڕاستیا ئەمەی ئێمە پەیڕەوەکرێت لە عێراق بە شێوەیەکی گشتی و هەروەها لە هەرێمی کوردستانیش وەکو سیستەمی هەڵبژاردن وەکو پێم وتی سیستەمی هەڵبژاردنی ڕێژەی نوێنەرایەتیە واتە تەمسیلی نسبیە لە بەشێک لە وڵاتانی دنیا ئەم سیستەمە پەیڕەوەکرێت ڕێژەیەک لە دەنگدەر سیستمێکی دروستە؟ وەکو سیستەم وەکو پێم وتی لە دنیایا من ئەمەوێ ڕوونکردنەوەیەکی بچکۆلە بەم لە دنیایا چەنەها سیستەمی هەڵبژاردن و چەنەها سیستەمی سیاسی هەیە نمونە بۆێنمەوە سیستەمی پاشایەتی لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا سیستەمێکی داپڵۆسێنەر و ستەمکار و نادیموکراتە بەڵام وڵاتێکی وەکو هۆڵەندە سیستەمێکی پاشایەتیە بەڵام سیستەمی پاشایەتی هۆڵەندا سیستەمێکی پاشایەتی دەستوری دیموکراسیە واتە کێشەکە لە سیستەمەکانا نین، کێشەکە کێشەکە لە فەرهەنگ و دەستوور و کولتووری ئەو وڵاتەیە. لە دنیایا چەندەها سیستەم هەیە، سیستەمی سەرۆکایەتی هەیە، سیستەمی پەرلەمانی هەیە، سیستەمی پاشایەتی هەیە، پاشایەتی دەسەڵاتداری ڕەها هەیە، پاشایەتی سنوورداری دەستووری هەیە. ئەمریکا سەرۆکایەتیە بەڵام دیموکراتیە. ئێ میسریش سەرۆکایەتی بوو بەڵام میسر دیموکراتی نەبوو. پەیوەندی نەبوو بە ئەوەی کە ئێمە کام لەم مۆدێلانە، ئەگەر ئەم مۆدێلەمان هەڵبژارد یانی بە دووی ناونیشانی مۆدێلەکان بکەوین، بەڵکو ئەبێ بە دوو ناوەڕۆکەکەی زەمینە ساز کەین، کۆڵەکەکانی پاراستنی سیستەمێکی دیموکراسی دروست زۆر کەین. باشە، زۆر باشە. کەواتە لە هەرێمی کوردستاندا تا چەند زەمینە لەبارە، وەکو خۆت ئاماژەت پێ کرد، تا چەند زەمینە لەبارە بۆ ئەوەی سیستمی هەڵبژاردنی بۆ نمونە ئەمریکا بە نمونە وەربگرین، ئەو سیستمەی لە ئەمریکا پەیڕەو دەکرێت بیگوێزینەوە ناو هەرێمی کوردستان. دیارە بەداخەوە لە کوردستانا حیزبە سیاسیەکانی ئێمە بە شێوەیەکی گشتی، ئەمەی من ڕەخنەیەکی سیاسیە لە حیزبێکی دیاریکراو نیە بەڵکو ڕەخنەیە لە کولتوری سیاسی ئەم وڵاتە. حزبی سیاسی ئێمە فێری قەرزاری دیموکراسی نەبووە. لەبەرئەوەی هێزێک بووە لە خەباتی نیشتیمانی و شۆڕشگێڕییەوە هاتووە یا هێزێک بووە زادەی هەلومەرجی کۆمەڵایەتی و ئایدۆلۆجی بووە. تەماشا بکە ڕۆمنی ئۆباما لە دەرگای ماڵ بە ماڵێ ئەڵێ دەنگێکم پێ بەن ئەوەتان بۆ ئەکەم، ئەگەڕێ هەرچی سیستەمی دنیایە بیری لێ کاتەوە، بەڵێن ئەدا چۆن سیستەمی ئابووری بگۆڕێ، چەنەها شارەزا و خوبەرا ئەیەنێ مژدایە بە گەلی ئەمریکا چی بکە، ئەم کولتوورە لە لای ئێمە نییە. بۆیە حیزبەکانی ئێمە لە ململانێی سیاسییە ناگەڕێن بە دوو ئەو خاڵە جەوهەریانەی کە بابەتێکن بۆ گۆڕانکاری ڕەگ و ڕیشەیی سیستەمی سیاسی وڵاتەکە. بابەتی سیستەمی هەڵبژاردن یەکێکە لە کلیلەکان و یەکێکە لە کەرەسەکانی پرۆسەی چاکسیاسی چاکسازی سیاسی لە هەرێمی کوردستان. ئەگەر ئەمانەوێت چاکسازی بنەڕەتی سیاسی لە هەرێمی کوردستان بکەین، ئەلفبای ئەم پرۆسەیە بریتییە لە پێداچوونەوە بە سیستەمی هەڵبژاردن و ئەبێ بگەڕێین بزانین کام لەم سیستەمانە لەگەڵ هەلومەرجی ئێمەیا گونجێ. بە ڕای تایبەتی من، ئەمە بۆچوونی کۆمیسۆن نییە، سیستەمی نوێنەرایەتی ڕێژەیی لە هەرێمی کوردستانا سیستەمێکی تاقیکراوەیە، پێویستە کە ئەو سیستەمە تێپەڕێنین و مادەم دەستووری هەرێمی کوردستانیش پێشکەش نەکراوە، پێویستە کە بە دوو شێوازێکی دیکە لە سیستەمی هەڵبژاردن بگەڕێین، ئەوەی پەیوەندی بە سەرۆکایەتیەوەیە، ئەوەی پەیوەندی بە هەڵبژاردنی پەرلەمانەوەیە. بە ڕای من گرنگترین و جەوهەریترین خاڵ کە ئەمە ئەبێ زۆر بە وردی ئیشی لەسەر بکەین، نابێ هەڵبژاردنی سەرۆکایەتی و پەرلەمان لە یەک کاتا بێ، کە پێکەوە بوو یانی معادلە سیاسیەکە بە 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 مجەڕەدی ئەمێنێتەوە. ئەگەر حیزبی ئەلف بیباتەوە پەرلەمانیش ئەباتەوە، حکومەتیش ئەباتەوە، سەرۆکیش ئەباتەوە. کە دۆڕانی هەرسێکی ئەدۆڕێنێ ئەبێ بە جۆرێک لە ئیحتیکاری سیاسی. بەڵام ئەگەر کاتەکانیان جیاواز بوو، من ئەمڕۆ دەنگدەرێکم دەنگم داوە بە حیزبی ئەلیف، حیزبی ئەلیف سەرۆکەکە هی ئەوە. دوو ساڵی کە بۆچوونمە گۆڕێ، سەرۆکەکە هەری حیزبی ئەلیفە بەڵام پەرلەمانەکە بۆ بێ حیزبێکی تر. ئەمەیە جەوهەری تاقیکردنەوەی دیموکراسی. بەڵێ کاک هاوڕێ دەمەوێت دوا پرسیار زۆر بە کورتی ئەوە بپرسم، بە بۆچوونی ئێوە تا چەند گونجاوە کە حیزبە کوردەکان لە ناوچە جێناکۆکەکاندا بە لیستێکی کوردی داببەزن؟ دیارە بێگومان من ئەبێ لێرە داوای لێبوردن لە ناونیشانەکەی خۆم بکەم، لەبەرئەوەی من بەڕێوەبەری گشتی کۆمیسۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانم، من نابێ بە هیچ جۆرێک وەڵامی ئەو پرسیارەی تۆ بدەمەوە، بەڵام وەکو هاوڵاتییەکی کورد، ئەمەیان لە دەرەوەی سروشتی کارەکەم، وەکو بەشێک لە مومارەسەکردنی ئازادی ڕادربڕین، بێگومان ئێمە وەکو نەتەوەیەک کە کێشەیەکی نەتەوایەتیمان هەیە، بە مانا نەتەوەییەکەی نەک گومانی تیا نییە، بەڵکو ئەبێ نەک دوو حزب و سێ حزب، کوتلەی کوردی، چۆن ئێستا کوتلەکانی دیکە، بەداخەوە هەڵبژاردنی ناوچە جێناکۆکەکان هەڵبژاردنی تاقیکردنەوەی دیموکراسی نییە، بەڵکو جۆرێکە لە ڕاپرسییەکی سیاسی تائیفی قەومی، واتە هەڵبژاردن نییە بە مانای کۆمەڵگای ئەوروپی، بە مانای هەڵبژاردنێکی ئاسایی، بۆ ئەوەیە کە ئێمە نوێنەرەکانمان هەڵببژێرین، بۆ ئەوەیە کە خەڵکانێ ببن بە نوێنەری ئێمە لە شێوەی گرێبەستێکی کۆمەڵایەتیا حوکمڕانی دروست کەین. بەڵکو بۆ یەکلاییکردنەوەی مەلەفە ئاڵۆزە قەومییە، تائیفییە، ئاینییە ئاڵۆزەکانن. ئێمەش وەکو نەتەوەیەک کێشەی نەتەوایەتیمان یەکلایی نەبۆتەوە لە هەموو خاکی داگیرکراوی کوردستان، لە کەرکوک، لە دیالە، لە موسڵ، لە هەموو ئەو ناوچانە ئومێدمان وایە و خەڵکی کوردستانیش ئومێدی وایە کورد بە یەک شت، ئەوەی پێی وترێ کوتلەی کوردستانی و نازنامی کوردستانی هەموان کۆبکاتەوە و ئێمە لەو خەسارەتە گەورەی کە لە ڕابردوو توشمان بوو بوو لە ڕاستیا ڕزگارمان نەبێ و من ئەمەوێ زانیاریەکیشت پێ بڵێم لە هەڵبژاردنەکانی ڕابردووی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەگەر دەنگەکانی کوتلی عەرەبی کۆبکەیتەوە لە پارێزگای کەرکوک بە بەراورد بە هەموو دەنگەکانی کورد بە ئۆپۆزیسیۆن و بە دەسەڵاتیشەوە دەنگەکانی ئەوان زۆرتر بوو. ئەمە زەنگێکی مەترسیدارە ئەگەر ڕۆژە لە ڕۆژان ئێمە ڕاپرسی بکەین لە کەرکوک لە ڕاپرسیەکەیان نایبەینەوە. ئەمە پەیوەندی بە چارەنووسی نەتەوەیەکەوە هەیە، بۆیە زۆر گرنگە لەم بابەتە بە وریایی و هەڵسوکەوت بکرێ کورد هەر هەمووی لەو ناوچانە یەک لیستی یەکگرتووی هەبێت. زۆر باشە بە نموونە هەڵبژاردنی ڕابردوو وەربگرین، ئێستا کورد لە پەرلەمانی عێراقدا شەش کورسی هەیە، لیستی عێراقیش بە هەمان شێوە، واتە عەرەبەکان شەش کورسیان هەیە. ئەگەر ئەم جارە لە ناو کەرکووکا دیارە کە نوێنەرایەتی شاری کەرکووک دەکەن، ئەگەر ئەم جارە کورد بە یەک لیست داببەزێ لە کەرکووک، بە یەک لیستی کوردی و هەموو حیزبە کوردیەکان پێکەوە داببەزن، پێت وایە تەغیر دەبێت لە ڕێژەی کورسیەکاندا لە پەرلەمانی عێراق؟ بە دڵنیاییەوە ئێمە لە هەڵبژاردنی ڕابردووە بەهۆی ئەوەی کۆمەڵە حیزب نەیانتوانی کورسی بەدەست بێنن دەنگەکانیان فەوتا بۆ لایەنی تر ئەژمار کرا. ئەو دەنگانە ئەگەر هەمووی کۆبکەیتەوە لە یەک لیستە دەنگەکانی ئێمە زۆر زیایەکە، کورسیەک تەقریبەن زیایەکە، ئەمە لەلا. لایەکی تر هەر یەکێک لەو حیزبانە کاریگەریی دروست کردبوو، ئەو کاتە ئەگەر ئێمە یەک کوتلە بین ئەبێ بە جەژنێکی نەتەوایەتی دەنگدەری کوردی کەرکوک هەمووی ئەڕوا بۆ دەنگدان. بە پێچەوانەوە ڕەنگە ئەگەر حیزبێک بێت تەنها هەوادارانی ئەو حیزبە ئەڕۆن بۆی کامپین کەن بۆ حیزبەکەی خۆیان. لە لایەکی تر ئەگەر ئێمە یەک کوتلە بین لەوێ، بە تایبەتی ئەگەر بەختی ئەوە هەبێت بە مانا ئینتیخابیەکەی، پێ ناچێت ئەمجارە لە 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 کەرکوکا کوتلەی عەرەبی بتوان هەرەمیان بە یەک یەک پێکهاتە بەشداری بکەن و گرنگتریش لەمە. ئەگەر ئەگەری ئەوە هەبێت ئێمە بتوانین لەگەڵ برایانی تورکمان بەهۆی ئەوەی ئێستا هەرێمی کوردستان لەگەڵ تورکیایا پەیوەندیەکانی بە بەراورد بە ساڵانی ڕابردوو زۆر گۆڕاوە لەگەڵ کوتلەی تورکمانی بتوانرێت هاوپەیمانەتیەک بکرێت وەکو کوتلەیەکی نیشتیمانی کوردی تورکمانی یعنی ئەمە نرخێکی ستراتیژی گەورەی هەیە نەک هەر لە ڕووی ئینتخابیەوە لە ڕووی سیاسیەوە لە ڕووی مێژوویەوە کە کورد و تورکمان بە شەریکی کەرکوک هی کورد و تورکمانە. ئەمە بە مانای ئەوە نا خەڵکی تر لەو شارە مافی پێشێل ئەکرێت. بێگومان ئەگەر بێتەوە سەر کوردستانیش ئەبێ ڕەچاوی تایبەتمەندێتی بکرێت. بەڵێ وەکو دوا قسەت بە کورتی دەمەوێت پێم بڵێی چی بکرێت بۆی لە هەرێمی کوردستاندا سیستمێکی هەڵبژاردنی تەندروست بەدەست بێنین؟ ئومێدم وایە پەرلەمانی کوردستان و هەموو کوتلەکانی پەرلەمانی کوردستان لە ئێستاوە دەست بکەن بە کۆڕ و کۆبوونەوە، کۆڕ و کۆنفراس، خەڵکی شارەزا لەم بوارەیا کۆبکەنەوە، کاتی خۆیەتی کە بیر لە سیستەمێ بکەینەوە کە جیاواز بێ لەم سیستەمەی ئێستا پەیڕەوی ئەکەین. بەڵێ بەڵێ هاوڕێ تۆفیق بەڕێوبەری گشتی ئۆفیسی سلێمانی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان زۆر سپاس بۆوەی میوانی ستۆدیۆی ئێن ئاڕ تی بی سپاست دەکەین. ئازیزانی ئێن ئاڕ تی تا چاوپێکەوتنێکی دیکە هەر شاد و ئاسوودە بن. زۆر سپاس.